ماوسا علی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری بەیاوەری شاندێک لە ئەنجومەنی باڵای کۆمەڵ و ستافێک لە ئەندامانی مەڵبەنی چەمچەماڵ سەردانی بەشێک لە ئەنجومەنەکانی سەر بە مەڵبەنی چەمچەماڵی کۆمەڵی دادگەری کرد. لە میانێ سەردانەکەیدا لە قەزای بازیان چەند سەردانێکی کۆمەڵایەتی ئەنجامدا و دواتر لەگەڵ ئەندامانی ئەنجومەنی بازیان کۆبووە. بەڵام ڕۆ جەنابی ماوەستا تەشریفی هێنا، زۆر زۆر سپاسی دەکەین، زۆر بەخێرهاتنی دەکەین بە ناوی ئەنجومەنی بازیان و ستافی ئەنجومەن و برایان و شکانەوە. بەڕاستی زۆر جێگەی ڕێزە بۆ ئێمە، زۆر سپاسی دەکەین. لە میانی سەردانەکەیدا چاویکەوە بە برایان و خوشکان، ئەوە دەستخۆشی زۆری هەبوو بە برایان و خوشکان. هەروەها سەردانی چەند کەسایەتیەک و نەخۆشیەکی کردن، خوای گەورە پاداشتی باتە و خوای پەروەردگار تەمەنی پڕخێرکە. لە درێژەی سەردانەکەیدا سەرۆکی کۆمەڵی دادگەری وەفدی هاوەڵی شارۆچکەی بەردە قارەمانیان بەسەر کردە و دوای چەند سەردانیەکی کۆمەڵایەتی لە کۆڕێکی گشتیدا سەرۆکی کۆمەڵ هەڵوێستی کۆمەڵی دادگەری لەمەڕ هەڵبژاردن و دەرئەنجامەکانی خستە ڕوو. بە ناوی خوای بەرز و بێهاوتا، ئەمڕۆ ئێمە وەک ئەنجومەنی بەردە قارەمانی کۆمەڵی دادگەری لە چالاکیەکی ناوازەیە پێشوازیەکی گرممان لە بەڕێز ماوەسا عەلی باپیر باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری کرد و هەروەها چەند سەردانیەکی کەسایەتیەکان و چەند سەردانیەکی نەخۆشەکانمان کرد و هەروەها کۆڕێکی جەماوەریمان بۆ بەست. خەڵکی بەم کۆڕ و بەم سەردانی جەنابی ماوەستا خۆشحاڵیان دەربڕی و بە گەرمی پێشوازیان لێکرد و ئێمەش بەردەوام لەناو خەڵکی خۆمانین و بەردەوام سەردانەکانمان بۆ خەڵکی خۆمانە و پەیامەکانی ئێمە ئەگات پێیان بە هەموو شێوە. لە کۆتایی سەردانەکەیدا ماوەسا عەلی باپیر سەرۆکی کۆمەڵی دادگەری سەردانی ناحیەی تەکیە کرد و دوو کۆڕی بۆ هەردوو ئەنجومەنی خوشکان و برایانی تەکیە بەست. بە ناوی ئەنجومەنی تەکیەی کۆمەڵی دادگەری بەخێرهاتنێکی گەرمی جەنابی ماوەسا عەلی باپیر و بەشێک لە برایانی ئەنجومەنی باڵا دەکەین کە تەشریفیان هێنا بۆ سنووری ئەنجومەنی تەکیە. ئێمە بەخێرهاتنێکی گەرمیان دەکەین بەوەی کەوا جەنابی ماوەستا هاتە سنوورەکە و سەرەتایی هاتنی بۆ ناوچەکە کۆڕێکی مشکەش کرد بۆ ئەنجومەنی خوشکان و بەڕاستی ڕێژێکی بەرچاو لە خوشکان ئامادەیان هەبوو بۆ پێشوازیکردن لە جەنابی ماوەستا و لە کۆڕەکەشدا بابەتێکی ئیمانی و بابەتێکیش بڕێک لە دەستخۆشی بۆ خوشکان بەوەی کە بەڕاستی لەم وەزعی هەڵبژاردنشتە ماندوو بوون لەم پرۆسێدا و هەر ئەمشەوش پشتیوان بە خوای پەروەردگار خوا تەمەن بات کۆڕێک پێشکەش دەکرێت بۆ برایان. ئەندامان و دۆستان و هاوڵاتیان دڵخۆشن بە بەسەرکردنەوە هەمیشەیەکانی سەرۆکی کۆمەڵ و هەڵوێستەکانی کۆمەڵی دادگەری و پێشوازیەکی گەرم لە هەڵوێست و بڕیارەکانی ئەو حیزبە دەکرێت. ڕەبین محەممەد، کەناڵی پێیام.